بۆ خوشکێکی سەرپۆش بەسەر. پێشکەشە بەو خوشکانەی سەرپۆشەکانیان بربەرەکانەی نەفامی نوێ ئەکەن و وەک چیا لە ڕوویدا ڕاوەستاون و نابزوێن. پێشکەشە بە خوشکە پاڵەوان، خوشکە جێلاس دایکی بیلان و میهرەبان و مەهابادی خوشکم. بەڵێ خوشکم، منیش و تۆش تووشی جێژاوی کوفر بووین، تیا بزر بووین، لێک دابڕاین، لە یەکتر بووین، هەردوو وەکو مەستی بێهۆش یەکتری ناناسینەوە، چونکە ماندووین بەدەست شەپۆلی ژینەوە. دیاردەی ئیسلامیمان نەما، لای من ڕیش و لای تۆ سەرپۆش. بەڵێ خوشکم، دەزانم تۆش وەکو منی، بگرە زیاتر بەندی زنجیری دوژمنی. بەڵام خوشکە ئەمە ئیسلامە وریابە، تا دڵ لە کوفردا خوڕپێ، دڵنیابە تونتر دەبێت کۆتی بیر و زنجیری پێ. تا نەگۆڕین نەڵێین بیلال و زەنیرەین، هەتا مردن متبووی ئەو کۆت و زنجیرەین. بەڵێ خوشکی سەرپۆش بەسەر، تۆ زۆر تینت کەوتۆتە سەر. مسڵمانی ئەم سەردەمەی، تۆ خواپەرستی سومەیەی، با بارانی تانەوتە شەڕ بدڕوێنێ. چاک بزانە نەفامی زۆرت بۆ دێنێ، کەسێ نابێ ژینت بکڕێ. سبەی شیری ئەبوو جەهلیش ورگت ئەدڕێ. گیانی پاکی نەمری تۆش وەک سومەیە، وەکو گیانی خوشکە بەنان بەرە و باوەشی خوا ئەفڕێ. بەڵێ تا تۆ نووسەی بەبی ئەمەڕێتە، هەتا تۆ خەنسای دایک بی، ئیسلام زیاتر هیوای پێتە. ئەوجا پاداشتی خوات دەبێ و لە دنیاشا پەڕەی دڵی ئێمە جێتە. هەمووش بە یەک دەنگ پێت ئەڵێین، مافی خۆتە پیرۆزت بێ، بەهەشتی خوا لەژێر پێتە.